کاتێکتان باش بینەرانی بەڕێزی کەناڵی کوردسات نیوز و بەرنامەی چارە. دکتۆر هەڵگورد ساڵح جافم کامەرانم کە لە ئەزمونێکی نوێ و لە بەرنامەیەکی نوێ و لە شێوازێکی نوێی کارکردندا لە کەناڵێکی نوێدا بە بینەر و بیستەرانی خۆم و بەرنامە تەندروستیەکان شاد و کامەرانە بم. ئەمە سەرباری بینەرەکانی کەناڵی کوردسات نیوز و دەزگای میدیایی کوردسات. ئەم ئەڵقەیە کە یەکەم ئەڵقەی بەرنامەی چارەیە لە ناوجەرگەی شار و لە ناوجەرگەی ئێوەوە لە ناوجەرگەی ئازار و خەمەکانی ئێوەوە دەست پێ دەکەین. ئەڵقەکانی چارە بە شێوەی زەمبیلە زەمبیلە دابەشکراون و یەکەم زەمبیلەی بەرنامەکە تایبەتە بە ئازار یان ئێش. و یەکەم ئەڵقەی بەرنامەکە لەبەرئەوەی کە خۆم پزیشکی دەم و ددانم تایبەتە بە ئازاری ددان. ئەو کاتەی کە هاونیشتیمانی یان چارەخوازێک سەردانمان دەکات لەبەر ئازاری ددان، ئەمەندە حەب و هەندێ جار لەمە زیاتریش بە دەستەکانیەوە هێنێت بۆ لای ئێمە و کە ئەڵێ ئەمەم بەکار هێنا و سوودی نەبوو. بینەرە مەڵقەی چارە بن بۆی کە بزانن هەنگاو بە هەنگاو بۆچی ددانەکانمان تووشی ئازار ئەبێ، ئەو کاتەی کە تووشی ئازار ئەبێ چۆن چارەسەر ئەکرێ و چۆن خۆمان پارێزین. وە لە کۆتایی بەرنامەکەدا ئامەتان بۆ جیا ئەکەمەوە لە یەکتری کە ئەمانە کامیان بە کەڵکی ئازاری ددانە و کامیان بە کەڵکی نایە و لە چ حاڵەتێکا و چۆن چۆنی دەرمانەکان بەکار بێنین. بە هیوای تەندروستیەکی باش و سوود گەیانن پێتان لەم ئەزمونە نوێشدا هەموو هەفتەیەک بینەرمان بن. بۆ تێگەیشتنێکی ئاسان لە ئازاری ددان و پاش ئەوە ئەو ئازاری کە لە ددانەوە دەڕوا و بڵاو دەبێتەوە بە ناوچەکانی سەردا، پێویستە یەکەم جار بزانین ددان بۆچی کلۆر دەبێ. کلۆربوونی ددان ئەگەر تەمەشایەکی شاشەکە بکەن یەکگرتنی چوار شتی ئاسانە کە بریتییە لە بەکتریا، ددان، خواردن بە تێپەڕبوونی کات. هەرچی جۆری بەکتریاکەیە ئەوە زۆر گرنگ نییە چونکە بابەتێکی ئێجگار زانستی و قوڵ و وردە. ئەو ددانەش دەکرێت ددانەکانی دواوە یان ددانەکانی پێشەوە بن کە زیاتر ددانەکانی دواوەی کلۆر دەبن و ئەو کاتی کە پێویستمانە بۆ کلۆربوونی ددان بە شێوەیەکی گشتی 20 خولەکمانەوە بۆ دروستبوونی ئەو ترشەی کە ددان کلۆر دەکا و 8 کاتژمێرمانەوە بۆی کار بکا لەسەر ددانەکان. ئەم هاوکێشەیە چۆن چۆنیە؟ ئەو جۆرە خواردانەی کە دەبنە هۆی کلۆرکردنی ددانەکان بە شێوەیەکی گشتی وەک دەزانن شیرینیەکانە. بەڵام ئەمە بە پێی تەمەن دەگۆڕێ. بۆ نموونە لە مناڵانی ساوادا لە تەمەنی شەش مانگ بەرەو سەرەوە هەتاکو تەمەنی دوو ساڵ پتر ئەوەی کە بە هۆکاری کلۆربوونی ددان دەزانرێ بریتیە لە مەمە شیر کە دەدرێ بە مناڵەکان چونکە شیر شەکرێکی تێدا کە پێی دەوترێ شەکری لاکتۆز. ئەم شەکرەش دەکرێت دانەکان کلۆر بکە بە یەکگرتنی لەگەڵ هاوکێشە و بە تێپەڕبوونی کات. هەمان ئەو شەکرەی کە پێی دەوترێ لاکتۆز و لە شیری ئامادەکراودا هەیە لە ناو شیری مەمکی دایکیشدا هەیە. لەبەرئەوە دەبێت لەمەولا وریا بن ئەو بەڕێزانەش کە تەنها شیری خۆیان دەدەن بە مناڵەکانیان شەو تا بەیان سنگی دایکەکە لە ناو دەمی مناڵەکەیان نەبێت بە تایبەتی لە پاش تەمەنی یەک ساڵیەوە. بەڵام شیرینەکانی تر بۆ تەمەنەکانی گەورەتر ئەگەرچی زۆرن بەڵام چواریان ئێجگار گرنگن بۆ کلۆرکردنی دانەکان و خراپن کە بریتین لە خواردنەوەی گازی، نقوڵ، شەکری کڵۆ، مەساسە یان مژمژە کە ئەم چوارە هۆکاری ئەوەی کە دان کلۆر دەکەن بریتیە لە زۆرمانەوەیان لەسەر دانەکان و بەکتریا کاتێکی زیاترەوێت بە کلۆرکردنی دانەکان. پاش ئەو هاوکێشەی کە یەکەمجار پیشانمان دان کە بریتیە لە یەکگرتنی بەکتریا و ددان و خواردن بە تێپەڕبوونی کات ترشێک دروست دەبێت، ئەم ترشە ئەم ددانەی بەردەستی من کلۆر دەکا. ئەگەر دانەکە بخەینە ئەولاوە لێرە بە گەورەتر دەیبینن. هەرچی بەشەکانی دانە ئەگەر ئێمە بێت و ئەوە قاشی بکەین لە سەرەوە بەرەو خوارەوە تەمەشا بکەن کە سێ ڕەنگمان هەیە کە زۆر دیارە بریتە لە سپی زەرد سوور. بەشە سپێکەی ددان پێی دەوترێ مینا، بەشە زەردەکە پێی دەوترێ عاج و بەشە سوورەکە پێی دەوترێ کرۆک یان ناواخن. ئەگەر هاتوو کلۆری کە دەستی پێکرد تەنها لە بەشە سپیەکەی دانابێت ئەوا بە شێوەیەکی گشتی هەست بە ئازار ناکەن. بەڵام ئەو کاتێک کە دەگاتە بەشە زەردەکە لە بەشە زەردەکەدا کەم کەم بە خواردنی شیرینی و بە خواردنەوەی شلەمەنی سارد و گەرم هەست بە بروسکێک بەم شێوەیە دەکەن. بەڵام ئەو کاتەی کە دەگاتە بەشە سوورەکە ئیدی ئەو کاتەیە کە لە خەو ڕاتان دەچڵەکێنێ و ناهێڵێ بخەون. ئەگەر بێت و ئێوە لە دوو قۆناغی یەکەمی کلۆربوونی دداندا کە بریتیە لە بەشە سپیەکە و بەشە زەردەکە چارەسەری بکەن بە پڕکردنەوەی ددان لە لای پزیشکی ددان ئەوا بە شێوەیەکی ئاسان چارەسەر دەبێت و ڕێگە دەگرێت لە زیادبوونی کلۆریەکە. بەڵام هەر کە گەشتە بەشە سوورەکە ئەو کاتەی تر ئازارەکە زۆر دەبێت و دەبێت بە هەوکردن و دەکرێت هەوکردنەکە بە بەشەکانی تری ددان و ئێسکیشا بڵاو بێتەوە. زۆر جار پرسیارمان لێ دەکەن کە دەڵێن ئازارەکە لە ددانانایە لە ددانەکاندایە بەڵام بۆچی لە ناوچەی شەویلگە و سەردا هەستی پێ دەکەن؟ تەماشایەکی ئەم کەللەسەری بەردەستی من بکەن. لە ئەگەر بێت و ئەم کەللەسەرە ببینەوە لەوە کەمێک گەورەتری بکەین تەماشا بکەن گرێکی سوور هەیە ئەو گرێ سوورە بریتە لەو دەمارەی کە بەشێکی زۆری هەستی ناوچەی ڕوو لەگەڵ دانەکانی مرۆڤ دەگوازێتەوە کە دەبێت بە سێ لقەوە کە لقێکیان دێ بۆ شەویلگەی خوارەوە لقێکیان بۆ شەویلگەی سەرەوە لقێکیان بۆ چاو. لەبەرئەوە ئەو کاتەی کە هەست بە ئازاری ددان دەکەن، ئازارەکە لە کۆتایی لقەکانەوە دەچێتەوە بۆ لقە سەرەکیەکان و لێشەوە بۆ لقی سەری سەرەوە کە ئەمە وا دەکات ئازاری ددانەکانتان زیاد بێت و لە ناوچەی ڕوو و لە ناوچەی چاوەکاندا هەستی پێ بکەن. هەمیشە هاوڵاتیان ترسی سەردانی دکتۆری ددانیان هەیە بچنە لای دکتۆری ددان لەبەر ئەوەی بۆ دانەکانیان زۆر زەرورە بەڵام ئەوان ئەترسن لەبەر ئەوەی تووشی نەخۆشی ببن هەنێ نەخۆشی هەیە کە ئەوان ئەترسن لەو جۆرە نەخۆشیە تووشی ببن بە بۆنەی نەتەقیمکردنی موادەکان و instrument ەکان ئەو شتانەی کە دکتۆر بەکاریێنێ لەناو عیادەکەدا. بۆ دڵنیابوونەوەی هەموو نەخۆشێک کە ئەچن سەردانی دکتۆری ددان ئەکەن ئەتوانن هەوڵ بەن ئەچنە ئەو شوێنەی سەردانی ئەکەن سەیری ژوورەکە بکەن سەیری ئەو شوێنە بکەن کە لە کوێ دائەنیشن و چی دانراوە و چۆن تەعقیم کراوە. زۆر جار نەخۆش ترسی ئەوەی هەیە ئایا شوێنەکە پاکە ئایا ئەو شتانەی دانراوە تەعقیم کراوە من ئەتوانم زۆرجار بیسەلمێن و بۆیان دانێم بە شێوەی pouch ێک. pouch ەکانمان شتی تایە instrument ەکان ئەو instrument انە pouch ەکان خۆیان ئاوا بە تازەین بەڵام کە ئەیانکەینە ئاوتۆکلافەوە ئێمە شوێنی sterilize بە جیاواز هەمانە ئەتوانین بیبینە ئاوتۆکلافەکە و موادەکان ئەکەینە ئەم pouch انێ ئەم pouch ە ڕەنگێکی پێوەیە ئەو ڕەنگەش چییە؟ لێرە ئەبینرێت. دوو جۆر ڕەنگی هەیە کە ئەمە کرا ئاوتۆکلافوانێ بە هەڵمی گەرمیەکەی ڕەنگەکەی ئەگۆڕدرێ بۆ نمونە ئەمە تەعقیم کراوە هەموو instrument ەکان ئەبێ ئاوا لە ناو pouch ا بن بۆی کە هەر نەخۆشێک هات لەبەر چاوی نەخۆشەکە ئەم pouch ە هەڵەپچڕێ و ئەم موادانەش تەنها بۆ یەک نەخۆش بەکار ئەێنرێت نەک دوو نەخۆش. بۆیە ئەبێ زۆر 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 ئاگاداری خۆمان بین هەموو موادەکانی بەکارێنی بە تەعقیم کردن بەکار بێنرێ بۆ هەموو نەخۆشێک و بەبێ جیاوازی کردن بۆ هەر نەخۆشێک بەکار بێنرێت. کورسی نەخۆش ئەبێ دوای هەموو نەخۆشێک و بەکارهێنانی کورسیەکە کە هەر نەخۆشێک لەسەری دانیشت و ئەبێ پاک بکرێتوانێ بە شێوازی دروست کردن و تەعقیم کردنی کورسیەکە. کورسیەکە هەنە instrument ی پێوەیە تەرباینی پێوەیە و سۆندەیەکی پێوە کە ئەو سۆندەیە سەکەرێکی پێوەیە ئەکرێتە دەمی نەخۆشانێ بەکار ئەهێنێ بۆ هەڵمژینی ئاو و لیکی ناو دەمی نەخۆشەکە ئەمە ئەبێ هەموو بە هەموو جۆرێک پاک بکرێتەوە و دوای هەموو نەخۆشێکیش ئەبێ ئەم کورسێ بە شێوازێکی دروست تەعقیم بکرێت. سەرباری ئەو هەموو پرسیارانەی کە هەیە دەربارەی چارەسەری ناوەخنی ددان یان ئەوی کە لەناو خەڵکا پێی وترێت دەمار بڕینی ددان وەک زۆربەتان ئەزانن بۆ خۆم پزیشکی ددانم بەڵام لێرەدا وەک پێشکەشکاری بەرنامەکە ئەرکی منە کە پرسیارەکانی ئەوە کۆ بکەمەوە و ئاڕاستەی کەسێکی بکەم کە لە خۆم شارەزاتر و باڵاتر و بەتواناتریش بێت. بۆ مەبەستە. هاتوومەتە لای دکتۆر ڕەنجدەر مەحمود عوسمان کە پسپۆڕی چارەسەرکردنی ددانە و مامۆستای زانکۆی سلێمانییە بە تایبەت لەو وانەیە کە تایبەتە بە دەماربڕینی ددانەوە. دکتۆر با لێوە دەست پێ بکەم کە ئەڵێن دەماربڕینی دان تەمەنی دانەکە کورتەکاتەوە وایە؟ سپاس بۆ تۆ بۆ دەرفەتە لە کاتێکدا کە ددانێک بە هەر هۆکارێ بێ تووشی ئازارە بێت لەو کاتەدا نەخۆشەکە لە بەردەم دوو ڕێگە چارەسەرە یان لەوەی کە چارەسەرێکی زانستی و تەندروست بۆ ددانەکە بکە کەیش بریتە لە بڕینی دەماری ڕێگی ددانەکە و پڕکردنەوەی بە شێوەیەکی زانستی یاخود دەبێتە هۆی لەدەستدانی ددانەکە. و خۆشمان دەزانین لەدەستدانی دانەکە کۆمەڵی گرفتی زۆر زۆر دروستەکە بۆ دەم و ڕوو شەویلگە لە داهاتوودا بۆ نەخۆشەکە واتە بڕینی دەماری ددان و پڕکردنەوەی بە شێوەیەکی زانستی دەبێتە هۆی مانەوەی ددانەکە. هەم بە شێوەیەکی جوان لە ناو دەما و هەم بە شێوەیەکی وەحدەیەکی وەزیفیش لە ناو دەما کە بتوانێ بەکاری بێنێ لە ژیانی داهاتوویا. یەعنی نەک تەمەنەکەی کورت ناکاتەوە درێژیشی ئەکاتەوە. توێژینەوەکان سەلمانویانە لە هەموو وڵاتانی دەرەوە نسبەی نەجاحەتی ئیشی پڕکردنەوەی ڕەگی ددان کە بەشێکی زانستی بکرێت لای دکتۆری پسپۆر لە 90 بۆ 95 percent ە. زەمانی هەیە؟ ئیشی بڕینی دەماری و پڕکردنەوەی ڕەگەکە کارێکی زۆر زۆر هەستیارە، کارێکە زیاتر لە لایەنێک ئەگرێتە خۆی، زۆر جار پەیوەندی بە تەنیا بە دکتۆرەکەوە نییە، نەخۆشیش دەورە بینێ لەوێ، بەڵام ئەگەر بە شێوەیەکی زانستی بکرێ و بە شێوەیەکی ڕێک و پێک بکرێ بەڵێ زەمانی هەیە. ئەها یانی مەسەلەن بۆ نموونە ئێستە کە خەڵک تاقمێک دروست ئەکا یان ڤینیرێک ئەکات یان شتێک ئەکات زەمانی سێ تا پێنج ساڵی هەیە هەنێ جار تا دە و تا پانزەش هەیە لە دەماربڕینا زەمانی چەنێک هەیە؟ نسبەی زەمان لە دەماربڕینا وەکو ئەو بەشانەی کە نیە وەکو بە ڕاستگۆیانە ئەویان بڵێین بەڵام چی پێویستە لەسەر پزیشکەکە بە شێوەیەکی زۆر زۆر زانستی بە شێوەیەکی زۆر زۆر بە مەراحل بتوانێت ئیشەکە بە شێوەیەکی جوان و ڕێک و پێک پێشکەشی نەخۆشەکە بکە و ئەو دواشی ئیتر کەوتۆتەوە سەر مەناعەی نەخۆشەکە کەوتۆتەوە سەر ئایا نەخۆشەکە هیچ نەخۆشیەکی کەی گشتی هەیە یان نییە ئا چۆن پارێزگاری لە دانەکەکە دوای چۆن ڕووپۆشێکا بە ماوەدی پڕکردنەوە یاخو بە cover کە بتوانێت لە ناو دەمیا بمێنێتەوە بۆ کاتێکی زۆر زۆر زیاتر. باشە لەبارەی ئەم باسی زانستیە شتێکی تر هەیە پیا بۆ پێڵێن نیو دەمار بڕینی دان باسی مناڵ ناکەم لە مناڵا زانستیە کە ئەو پسپۆری جەنابت نییە باسی تەمەنی پ ساڵ بەرەو سەرەوە ئەکەین کە پسپۆرێکی جەنابتە نیو دەمار بڕین زانستیە؟ بەپێی دوا جیاکاری کە لە نەخۆشیەکانی بڕینی دەمار و پڕکردنەوەی ددان کراوە کە لەلایەن American Board of Endodontists بڵاو بۆتەوە لە ADA کە جیای کردوێتەوە حەقلێکی یاوە بەم حاڵەتە کە نیو دەمار بڕینی پێڵێن ئەم نیو دەمار بڕینە بۆ دانی هەمیشەی ئەتیبارێکرێ بە حاڵەتێکی emergency لە سەرەتادا واتە حاڵەتێکی دائیمی نییە. واتە گەر یەکێک ئازارێکی زۆر زۆری هەیە ئەچێتە مەرکەز سەحیەک یاخو لە کاتێکا کە حامیلەیە pregnant ە پێویستە نا لەوانەیە نە بتوانێ لەو جێگەیەدا بە شێوەیەکی زانستی هەموو خطواتەکانی پڕکردنەوەی ڕەگی بڕینی دەمارەکەی بۆ بکەیت وەکو شێوەیەکی ئەوەلی تۆ توانی نیو ڕەگی دەمارەکەی بۆ ببڕی بەڵام ئەمە سەرەتایەکە واتە ئەمە کۆتایی چارەسەرەکە نییە واتە بەپێی ئەو پرۆتۆکۆڵ بەپێی ئەو guideline ێک لەلایەن American Board of Endodontists ەوە دانراوە ئەمە چارەسەرێکی وەختیە چارەسەرێکی هەمیشەیی نییە پاشان ئەبێ سەردانی دکتۆری پسپۆری بڕینی و ڕەگ و دماری ددان بکات بۆ ئیشەکەی بۆ تەواوکە قەت بە کارێکی کۆتایی دانارێ ئەو نیو دەمار بڕینە باشە. زانستی نیە بە هیچ شێوەیەک. زانستی نیە ئەگەر بە شێوەیەکی هەمیشەیی بکرێت بەڵام بە شێوەیەکی کاتی. بە شێوەیەکی کاتی لە هەندێک کاتە ئەتوانێت بکرێت وەکو شتێکی سەرەتایی بۆی لە ئازارەکە نەجاتی بێت. باشە دەربارەی زانستی بوونی کارەکە جەنابت جگە لەوەی کە پزیشکی پسپۆڕی مامۆستای زانینگەی سلێمانیشیت کە ئەرکەکە دەوەیە کە کارەکە بە زانستی فێری فێرخوازەکانت بکەی. بەکارهێنانی بەربەستی لاستیکی کە دواجار بۆ بینەر زیاتر ڕوونیەکەینەوە چییە؟ ئەگەر بەبێ بەربەست بکرێ کاری دەماربڕین زانستییە؟ شتەکە موتڵەق نییە بڵێی ئیلا ئەوە یان ئەوە نا، بەڵام بەپێی شێوازە زانستەکەی. لە کۆلێجەکانە لە کۆلێجەکانی پزیشکی دان لە هەموو دنیادا یاخود لە خوێندنی باڵای کۆلێجی پزیشکی دانەکاندا هەر کارێکی بڕینی دەمار و پڕکردنەوەی ڕێکی ددان بەبێ بەکارهێنانی ئەو لاستیکە کە rubber dam ی پێڵێن ئیعتیباری بۆ ناکرێت. بۆیە بەکارهێنانی rubber dam سەلمێنراوە لە توێژینەوەکانە کە نسبەی نەجاحەتی پڕکردنەوەی ڕەگی ددانەکان زۆر زۆر زیاترەکە دەورێکی زۆر زۆری هەیە لە مەسلەی infection control دەورێکی زۆر زۆری هەیە لە نەچوونی بەکتریای ناو دەم بۆ ناو ڕەگەکان دەورێکی زۆر زۆری هەیە لە قوتنەدانی ئەو کەرەستانەی کە بەکاریان بۆ بەکارهێنانی بڕین و پڕکردنەوەی ڕەگی ددان دەورێکی زۆر زۆری هەیە لەوەی کە ئەو محالیل و موادانەی کە بەکارێنێن وەکو home bleach کە بەکارێنێ بۆ دژە بەکتریا لە ناو دەمە کە تامی زۆر زۆر ناخۆشە کە زۆر تۆ toxic ە ناچتە ناو دەمی نەخۆشەکەەوە نەخۆشەکە زۆر زۆر comfort ە بێت لە کاتی دانانی ئەوەیە بۆیە وەکو پرنسیبێک ئەبێ لە هەموو case ەکە بەکاربێت. باشە. جگە لە مەسەلەی بەربەستی لاستیکی تیشک یان گرتنی تیشک ڕۆڵی هەیە لەم کارە؟ بڕبڕەی ئیشی بڕین و پڕکردنەوەی ڕەگی ددان لەسەر تیشک وەستاوە. چۆنێتی هەڵسەنگاندنی ئیشەکەت پێشەوەی دەست پێ بکرێت لە دەستنیشانکردنەوە لە چۆنێتی هەڵسەنگاندنی ڕەگی ددانەکان، لە چۆنێتی جیاکردنەوەی ئایا هەر هەوکردنێک هەبێ لەسەر ڕەگی ددانەکان یان نا، ئایا ئەم دانە چ خاوەنی چەند ڕەگە. پاشان لە کاتی تیشک گرتنەکە بێجگە لە دەستنیشانکردن یارمەتیدەرێکە لە کاتی ئیشەکە خۆیان، واتە تۆ هەر ڕەگێک قیاساتێکی خۆی هەیە، درێژیەکی خۆی هەیە، تۆ ئەو درێژیە ناتوانانی بە بێ تیشک جیای کەیتەوە کە ئایا ئەمە چەند درێژەکەی چەنە. پاشان لە کاتی کردنی ئیشەکە و تەواوکردنی ئیشەکەشدا ئەبێ پێویستە تیشکی بۆ بگیرێ و تەئکید کەیتەوە لە quality ئیشەکە. جا تیشکی ددان هەندێک جار لە سەرچاوە زانستیەکانا پێی دەوترێت چاوی پزیشکی ددان. لەم بوارەشدا پزیشکانی ددان پسپۆرێکیان هەیە کە پێی دەوترێت پسپۆڕی تیشکی شەویلگە و ڕوو یان پسپۆڕی ددان و تیشکی ددان و شەویلگە و ڕوو. بەو مەبەستە دەچینە لای یەکێک لە پسپۆرەکانی ئەو بوارە بۆی ئەو بۆتان باس بکا جیاوازی تیشکەکان چییە لە نێوان ئەوەی کە پێی دەوترێ فلیمی بچووک و فلیمی گەورە، ئەوەی دیجیتاڵ و نا دیجیتاڵە و ڕۆڵی چییە لە کاری یان لە پرۆسەی چارەسەری ناواخنی ددان یان کە پێی دەوترێ دەماربڕینی ددان و لە هەموو ئەمانە گرنگتر ئەو جۆرە لە تیشک کە دەتوانن ساڵانە بیگرن بۆی کە پێویستان بە پڕکردنەوە و پێویستان بە دەماربڕینی ددان نەبێ. دەچینە لای ئەو و دواجار دەگەڕێینەوە لاتان. لەگەڵمان بن. تیشکی ددان چەند جۆرێکمان هەیە هەیە لە ناو دەما ئەگیرێت کە پێوترێ intraoral radiography ئەمە وەکو ئەو جۆری تیشکەیە کە ئەگەر لە background ەکەمان دیار بێت ئاماژەی پێەکەین دواتر و هەندێک جۆری تریش هەیە کە لە دەرەوەی ناودەم ئەگیرێواتە extraoral ئەمانی کە لە زیاتر باوە و ڕۆژانە ئیشی لەسەرەکرێ intraoral ەکان بە زۆری لە هەموو بینگەکانە یان با بڵێین لە کلینیکەکانە دەستەکەوێت پێویستە دکتۆری دان پزیشکی دان لە لای بوونی هەبێت چونکە کاری ڕۆژانی بەوە ئەڕوات و کارایەکی یاریدەدەری زۆر باشە بۆ دەستنیشانکردنی ئەو گرفتانی کە بە چاو نابینرێن. بەڵام حەزەکەم ئەو ئاماژە بەو ڕستەیە بەم کە تەنها تیشکی ددان ناتوانیت یان کافی نییە بۆ ئەوەی کە تۆ بڕیار بی لەسەر بوونی گرفتێک یان بۆ دروستی دەستنیشانکردنی ئەو باردۆخی کە هەیەی هەردووکی clinical examination کە ئەمە خۆت پزیشکەکە بە چاو و بە هەنێک ئامێری وەکو mirror و probe و ئەوانە دەستنیشانەکرێ و لەگەڵیشی ئەمە کارایەکی یاریدەدەری باشە کە تیشکەکە بگیرێ بەیەکەوە توانین بڕیاری دروست بین بۆ دەستنیشانکردنی گرفتەکە. intraoral ەکە ئەویش چەند جۆرێکی هەیە پێویست ناکا لێرە من یەکەیەکە باسیان بکەم. periapical مان هەیە کە ئەمە تەنها بۆ دانێک دوودان ئەو پەڕی بۆ سێدان ئەگیرێ و bitewing مان هەیە کە ئەمە بۆ دەستنیشانکردنی کلۆری نێوان دانەکان بەکارەهێنرێ لە بارێکی ئاسۆییا دانرێ. و occlusal یشمان هەیە کە ئەمە بۆ پێنج شەش دانی پێشەوە بەکارەهێنرێت لە کاتی دەرنەهاتنی دانێک کە impaction ی پێوترێ بۆی دڵنیابین لە کاتی نەشتەرگەریەکە ئایا ئەو بڕینی پوکەی کە بۆی ئەکرێت لە دیوی دەرەوەی دانەکان بکرێت یان لە دیوی مەڵاشوو بۆ نمونە. ئەمە سێ جۆری ئەو تیشکانەیە کە لە ناو دەما ئەگیرێ. وەکو extraoral ەکانیش ئەمەش چەند جۆرێکمان هەیە وەکو OPG کە orthopantomograph ە ئەمە نمونەیەکە بۆ OPG ەکە لێرەیە ئەمە هەردوو شەویلگەکە بە تەواوی دانەکانەوە دەرەکرێت لە چەند بوارێکا سوودی لێ ئەبینرێت، بۆ نموونە ئەگەر دانە ژیرییەکان کە wisdom tooth یان دانی عاقڵی پێ ئەڵێین با بڵێین کوردەواری خۆمان دەرنەهاتبێت بۆ ئەوەی جۆری دەرنەهاتنەکە یان جۆری impaction ەکەمان بۆ دیاری بکات کە ئایا بارێکی ئاسۆیی هەیە یان بارێکی با بڵێین شەفتولی هەیە یان بە لاری هاتووە دانەکە ئایا ئەم دانە هیچ ڕەگی دانەکە پەیوەندی هەیە گرفتێک دروست دەکات بۆ ئەو دەمار و خوێنبەر و خوێنهێنەرانی کە لەو ناوچەیە هەیە. جۆرێکی تریشمان هەیە کە لە extraoral ەکان واتە ئەوانەی کە لە دەرەوە ئەگیرێت cephalometry. Cephalometry ئەمە بۆ زیاتر بۆ دەستنیشانکردنی پرۆفایل یان با بڵێین contour ی چوارچێوەی چۆنێتی جووتکردنی دانی هەردوو با بڵێین شەویلگەکە و ئایا overjet و overbite ی پێوترێ بە زاراوە پزیشکیەکە، بەڵام بۆی بزانین چۆنێتی دان جووتکردنی شەویلگەکانی سەر و خوارەوەی چۆنە و ئەو قۆناغانەی کە ئەگیرێتە بەر بە تایبەتی ئەمە سوودی لێ بینرێ بۆ ڕێککردنەوەی دان. جۆرێکی تریشمان هەیە لە extraoral ەکان کە ئەمە پێوترێ CBCT، Cone Beam Computed Tomography، کە ئەمە زیاتر لە شێوەی سێ ڕەهەندی واتە 3D بەکارەهێنرێ، ئەمە زیاتر ئەتوانین بڵێین لە چاندنی دانا سوودی لێ ئەبینرێت یان لە نەشتەرگەریەکانە کە ئەمە زۆر گرفت چارەسەر ئەکات، دەتوان بڵێم پێشکەوتووترین جۆری تیشکە کە تا ئێستا زانست پێی گەیشتووە. بۆچی ئەمە سوودی زیاترە لە جۆرەکانی تر؟ لەبەرئەوەی زۆربەی زۆری جۆرەکانی تری تیشک دوو ڕەهەندییە، واتە تەنها لە دوو دیوی ئەو ددانە دیاری ئەکات، بۆ نمونە زۆربەی دانەکانی دواوە خرێکان یان پێشە خرێکان دوو ڕەگ یان سێ ڕەگ یان هەندێ جار چوار ڕەگیان هەیە کە ئەمە لە کاتی پڕکردنەوەی دەمار کە دەمار بڕی بۆ ئەو دانانە ئەکرێت ئەگەر بێت و بە شێوەی دوو ڕەهەندی سەیری بکەین ئەوە لەوانەیە لە شێوەی ڕەگێکا دەربکەوێت دوو ڕەگەکە بەم شێوەیە ئەچنە سەر یەک بەڵام لە کاتێکا ئەگەر بە شێوەی سێ ڕەهەندی بۆمان دەرخا ئەم بارەشی پیشان ئەیات یانی ئەوە یەکێکە لە سوودەکانی و هەروەها لە کاتی چاندنی دانا ئەمە زیاتر سوودی لێ ئەبینرێت لەبەرئەوەی بە شێوەی توێژاڵ توێژاڵ لەو شوێنە کە تۆ ئەتەوێت دانەکە بچێنیت هەموو ڕەهەندەکانت بۆ شی ئەکاتەوە لە کوێیا بچێنرێ باشە لە چ ئەستووری و پانی و بەرزی ئێسکێکە ئەو دانە بچێنرێت یان ئەو fixture ە دابنرێت کە dental implant ەکەیە با بڵێین دانی چێنراوەکەیە سوودی زیاتر لێ بینێت و retention ی زیاتر بێت زیاتر جێگیرە بێت لەو شوێنە نسبەی نەجاح یان با بڵێن ڕێژەی سەرکەوتنی چاندنەکەت بۆ دیاریەکە. ئەمە بە شێوەیەکی گشتی و بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە کە بەداخەوە تا ئێستا لە کۆمەڵگەی ئێمە زۆر بایەخی پێنەیراوە dental screening ە کە یەکێک لەوانە radiographical screening for dental examination یعنی چاودێریکردنی تیشکیانەی ددانەکانە کە ئەمە بۆ هەموو تاکێک پێویستە لە وڵاتانی ئەوروپا و وڵاتە پێشکەوتووەکانە ئەوە ڕەچاوە کرێت هەموو کەسێک چۆن هەر یەکێک لە ئێمە خاوەنی پێناسێکی تایبەت بە خۆیەتی، هەویەک لە گیرفانیایەتی، ناو و گروپی خوێن و زۆربەی زانیاریەکانی لەسەر نووسراوە، هەر کەسێک لە وڵاتە پێشکەوتووەکانە ئەم چارەسەرەی بۆ ئەکرێت و چەند جۆرێک تیشکی بۆ ئەگیرێت، بە پێی ئەو تیشکانە ئیتر پێویست ناکا کە ئەچێتەوە بۆ لای پزیشکەکەی خۆی، هەموو جۆرە تیشکێکی بۆ گیراوە چ لە ڕووی intraoral ەکان کە لە ناو دەم ئەگیرێ و چ لە ڕووی ئەوانەی کە لە extraoral ئەگیرێ و هەموو زانیارییەکی تەواویان لەسەر باری دەم و ددانی ئەو کەسە لەلایە. و ئەمە شتێکی زۆر زەرورە بۆ دیاریکردنی هەندێک لەو گرفتانەی کە ئەسڵەن لەوانەیە نیشانەی نەبێ، دەستنیشانکردنی هەندێک جۆری نەخۆشی کە ئێمە درکی پێ ناکەین تاوەکو گەشە نەسێنێت و نەبێتە هۆی ئەوەی کە نیشانە لەسەر جەستەی ئەو کەسە دەربکەوێت یان لەسەر دەمودانی ئەو کەسە دەرکەوێت. بە پێویستی ئەزانم ئەوەش ان شاء اللە ببێت بە کلتور لە وڵاتی ئێمەیا. دکتۆر هەر سەبارەت بە دەمار بڕینی ددان چ جای لە هەڵبەت لە مناڵە دووبارە کەمەوە کە ئەوە لە پسپۆرەکەی جەنابت نییە لە گەورەیە هەندێک جار بە یەک هەنگاو هەموو یەکرێ لەم سەر بۆ ئەو سەر بە دەمار بڕین و بە پڕکردنەوە و بە هەموو شتێکەوە هەندێک جار بە دوو جاریان هەتا چوار جار ئەکرێت لە ڕووی زانستیەوە جیاوازیان هەیە ئەم کارانە؟ جیاوازەکە لە پێشکەوتنە لە بواری زانستەکە بەهۆی ئەو پێشکەوتنەی کە لە دروستبوون و پێشخستنی ئامێری و کەرەسەی پێویست بۆ بڕینی دەمار و پڕکردنەوەی ڕەگەکە کراوە ئێستا لە دنیادا وای لە ئیشەکە کردووە ئاسانکاریەک بووە لە ئیشەکە کە ئەتوانێت هەنێ جار لە یەک کاتە تۆ ئیشەکان هەمووی تەواو بکەیت بەڵام بە شوێکی زانستی کەوتوتە سەر حاڵەتی دانەکە خۆی واتە ئەگەر لە حاڵتێکا دانەکە هەوکردنێکی زۆر زۆری هەبێت واتە لە حاڵتێکا دانەکە التهابێکی زۆر زۆری هەبێ جەراحەتێکی زۆر زۆری هەبێت جوڵی تیابێت دانەکە لە ناو دەمدا لەم حاڵەتانەدا بە شوێکی زانستی ناتوانیت لە یەک کاتە هەموو پێداویستێک پزیشکی و زانستەکان بۆ ئەم دانە ئەنجام بیت واتا پێویستە لەم کاتەیە پێویستی بە زیاتر لە هەنگاوێکە پێویستی بە زیاتر لە چوونێکە بۆی ئیشەکە بە شێوەیەکی سەرکەوتووتر ئەنجام بدرێت پێویستە لە کاتی هاتوچۆکاندا مەوادی دژە بەکتریا لە ناو ڕەگەکەیا بەجێ بهێڵرێ و تاقیم کرێ و بهێڵێتەوە تاکو دانەکە ئەگاتە قۆناغێک کە هیچ ئازارێکی نامێنێ هەوکردنەکەی زۆر زۆر کەمە بێتەوە هیچ زیپکەی لەسەر پوکی دانەکە نامێنێت هیچ جەراحەتێکی نامێنێ بۆنێکی نامێنێت جوڵەی زۆ زۆر کەم بێ ئینجا تۆ ئەتوانی کارەکە کۆتایی پێبێنی. کەواتە لانی بڕیاردەر لە ما خودی پزیشکی دانە خۆی هەڵسەنگانی بۆ بکات. زۆر باشە. پاش ئەوەی کە کاری ناواخنە چارەسەری ددان کرا یان دووبارە دەمار بڕینەکە ئەکرێ پاش ئەوە دانەکار ئازاری هەبێت یان پاش ماوەیەک ئازار سەر هەڵباتەوە؟ زۆر زۆر ئاسایە وەکو لە پێشەکیا وتمان کۆمەڵێک هۆکار هەیە کە بێتە هۆی ئەوەی کە 100% نەبێ ئیشەکە بەڵام بە شوێکی زانستی تۆ دوو ڕێگات هەیە بۆ هەڵسەنگاندنی quality ئیشەکە لە کاتی داهاتووترا. هەڵسەنگاندنێکی بە شێوەیەکی کلینیکیە، واتا نەخۆشەکە هیچ ئازارێکی نەبێ، هیچ هەوکردنێکی نەبێ، هیچ کێشەیەکی لە دانەکەیان نەبێ. یاخو بە شێوەیەکی دەوری سەردانی دکتۆرەکە ئەکا لە ڕێگەی تیشکەوە، لە ڕێگەی تیشکەکەوە هەڵسەنگاندنی ئیشەکە ئەکا، ئەگەر هەر هەوکردنی هەبێ لەسەر ڕەگی ددانەکە ئەوە هۆکارێکە بۆ خراپی ئیشەکە و تێکچوونی ئیشەکە واتا شەرت نییە دانێک کە ڕەگی دەماری بڕینی ڕەگ و پڕکردنەوەی ڕەگەکەی بۆ کرا ئیتر بەدەرە بێ لە ئازار کەوتۆتەوە سەر چۆنیەتی بە زانستی کردنی ئەنجامدانی ئیشەکە بۆ ئەوەی هیچ هۆکارێکی خراپی توش نەبێت لە داهاتوودا. هەندێک جار کارەکەش 100% بە زانستی ئەکرێت و بەڵام لەوانەیە لە داهاتووە پێویستی بە دووبارە دەمار بڕین هەبێت تەواوە. زۆر ڕاست. باشە ئینجا شتی خراپ و نەخۆشی خراپ و ئەمانە کە زۆر باسی خەڵکە و زۆر پرسیار ئەکرێ هەنێک کەسە ئەڵێ ئەگەر دانە دەماری ببڕی داوانە داهاتووە تووشی شێرپەنجە بێ. زۆر بە عەکسەوە شتەکە وایە یانی چونکە زۆر جار ئەگەر تۆ ئەو هەوکردنە کە لە دەماری دانەکە ڕووئە و پاشان چارەسەری بۆ نەکرێ ئەم هەوکردنە بڵاوە بێتەوە لە ڕەگی دانەکەەوە بۆ دەرو پشتی ڕەگی دانەکە و بۆ ئێسقانەکە و دەبێتە هۆی هەوکردنێکی زۆر زۆر و دروستبوونی کیسێکی گەورە لەسەر ڕەگی ددانەکان زۆر جاری کێشەکە لەوەیە نەخۆش هەست بە و ئازار ناکە هەست بە هیچ کێشێک ناکە بە شێوەیەکی accidentally یا بە شێوەیەکی سوتفە لە تیشکا دەردەکەوێت و ئەوەش ئەبێتە هۆی لە دەستدانی پارچێکی زۆر لە ئێسکی شەویلگەکە لەوێ بەهۆی ئەو هەوکردنەوە بەڵام بە شوێکی زانستی لە بواری پزیشکی ددانە کەەوەی پەیوەند بێ بە ڕەگی ددانەوە کە کێشەیەکت هەبێ کێشەکە زۆ زۆ محدد بێ و بزات لە کاتێکا کە تۆ دانێکی تایبەت هەیە تووشی کێشەیەک بوو هەوکردنێک لە تیشکەکە دەرێخە کە تایبەتە بۆ بوونی شێرپەنجە لەم بواری ئێمە زۆ زۆر دوورە لە بروی هۆکارەکە زۆ زۆر ئاشکرایە. کە بۆتە هۆی دروستبوونی ئەو کیسە یاخود بۆی دروستبوونی ئەو برینە لە شەویلگەی یاخود لە ئێسکی نەخۆشەکە. باش لەو دانانەی کە تووشی کێشە بن زیاتر؟ من خۆم توێژینەوەیەکم ئەنجام دا لە گۆڤاری سلێمانی Dental Journal لە کۆلێجی پزیشکی ددان بڵاوم کردوێتەوە ئەو توێژینەوەش لەگەڵ هاوڕێکانمە متفقە لەگەڵ ئەو توێژینەوانی کە لە ناوچەکانی کیا کراوە لە وڵاتانی ئەڵە چی و ئەنجامەکەی؟ بە شێوەیەکی گشتی زۆرترین دان کە چانسی ئەوەی هەیە تووشی کلۆری بێ بە سەرەتادا و پاشان کلۆرێکە کە شەپکا بۆی بێ بە کێشە و هەوکردنی دەماری ناو ڕەگی دانەکە و پاشان لە دەستدانی دانەکە لە دانی خرەیە کە دانی ڕقم ششی پێڵێن. بەڵێ یەکەم خرێ. یەکەم خرێ کە دانی زیاتر خوارەوە پاشان خری سەرەوە ژمارە شەش و بە پێچەوانەشەوە ئەو دانەی کە کەمترین کێشەی تووشە بێت و کەمترین چانسی هەیە کە بۆ بڕینی ڕەگی دەمار و زۆرترین کات ئەمێنێتەوە لە ناو دەمی نەخۆشە دانی کەڵبەیە کە دانی ژمارە سێ سەرەوە و خوارەوە ئەمەش پەیوەندی بە چیەوە هەیە پەیوەندی بەوە هەیە کە لە تەمەنی کەیە ئەم دانانە یەنە ناو دەمەوە دانە هەمیشەیەکان وەکو ئەزانین دانی خری ژمارە شەش یەکەم دانە کە وەکو دانی هەمیشەیی کێتە ناو شەویلگەی مرۆڤەوە و دانی کەڵبە کۆتا دانە کە یەتە ناو دەمەوە بۆیە کەمتر تووشی کلۆری دانە بێ کەمتر تووشی مەشاکلە بێ هوشیاری نەخۆشەکە زیاترە بێت تاکو ئەم دانە یەتە ناو شەویلگەکەیەوە. دەست خۆش سپاس بۆ توێژینەوەکە و بۆ هاوبەشی پێکردنی لەگەڵ بینەرانی چارە وەک یەکەم بەرنامە و یەکەم ئەڵقەی بەرنامەکەمان بۆ ئەوەی کە سەرجەمی ڕێنمایی پرسیار وەڵامەکانی دکتۆرتان بۆ کورت و پوخت بکەمەوە ئەوەیە کە دەماربڕینی ددان نەک تەمەنی ددان کورت ناکاتەوە بەڵکو درێژیشی ئەکاتەوە و نەک تووشی شێرپەنجەی ناکا بەڵکو لە شێرپەنجە دەیپارێزێ و سەرباری هەموو ئەمانە دەکرێت بە تێچوونێکی کەم و کاتێکی کەم ددانێکتان بۆ ماوەیەکی دوور و درێژتر هەبێت لە دەمدا، بەڵام وەک هەمیشە ئاگادار بن لای کێ کارەکە ئەنجام دەدەن و بە شێوەیەکی زانستی بۆتان بکرێ. هێشتا شتی تر لە هەگبەی چارەیا ماوە، بینەرمان بن بزانن چیە. ئەگەرچی ئازارەکانی ددان زۆرن و چارەسەرەکانیان جیاوازن، بەڵام ئەوەی کە زۆر لەناو خەڵکدا باو و بیستراوە بریتیە لەوەی کە پێی دەوترێت دەماربڕینی ددان کە خەڵک زۆربەی وا هەست دەکا مقەستێکە و پێی دەبڕدرێ بەڵام خۆی لە ڕاستیا بەو جۆرە نییە و دەکرێ وشە ڕاستترەکە بۆ وەرگێڕانی وشەی root canal treatment یان endodontic treatment بریتی بێ لە چارەسەری ناواخنی ددان. کە لە بەشێکی تری ئەم بەرنامەیە بینیتان ناواخنی ددان کە بریتیە لە بەشە سوورەکەی ددان ئەگەر بە خێرایی ددانە گەورەکە بینەوە تەنیشتی خۆمان بەشە سپێکە پێی دەوترێ مینا بەشە زەردەکە پێی دەوترێ عاچ و بەشە سوورەکە پێی دەوترێ کرۆکی ددان ئەو شوێنەی کە هەستە دەمار و خوێنهێنەر و خوێنبەرەکانی تێدایە ددانەکە بچووک دەکەینەوە ئێستا لە بەردەم من قۆناغەکانی ناواخنە چارەسەری ددان دەبینن یان ئەوەی کە پێی دەوترێ چارەسەری ڕەگی ددان یان دەمار بڕینی ددان. قۆناغی یەکەم بریتیە لە هەڵکۆڵینی ددانەکە بۆی کە بەشە کلۆربوو خراپەکان لاببرێت و ئامادە بکرێت و پاش ئەو قۆناغە بە ڕێگرێکی لاستیکی ئەو ددانە جیا دەکرێتەوە لە ددانەکانی تر بۆی کاری پزیشکەکە پاکتر و ئاسانتریش بێ. لە قۆناغی دووەمدا پزیشکەکە بە بەکارهێنانی ئامێرێکی دەستی بچووک کە وەک دەرزی وایە لە ڕاستیا وەک بڕبەن وایە هەتا ناوەکەی بە زمانی ئینگلیزی پێی دەوترێ file وشەی file کە بیکەیتەوە بە کوردی دەبێت بە بڕبەند، هەمان ئەو بڕبەنەی کە بۆ نینۆکیش بەکاردەهێنرێ هەمان وشەی هەیە. پاش ئەوەی کە بەشێک لە بەشە خراپبووەکانی دانەکە لادەبا، ئینجا بە بەکارهێنانی جۆرێک لە شلەی پاکژکاری کە جۆرەکانی زۆرن، لە هەموویان ئاسانتر و باوتر بۆ بەکارهێنان هەمان پێکهاتەی هەیە کە لە فاستی ماڵاندا هەیە و بەکاردەهێنرێ لە سەرتاسەری دونیادا. پاش ئەوەی کە بەو شلەیە پێکهاتە خراپەکان لادەبا، ئەلێرە بۆتان گەورە دەکەینەوە کە چی ڕووەدا. ئینجا پاش ئەوە پزیشکەکە بە بەکارهێنانی چ جای ئامێری دەستی بێ یان لە شێوازە نوێکەیدا کە ئامێرەکە دەبەسترێت لە یان file ەکە یان بڕبەنەکە دەبەسترێت لە ئامێرێک کە بە زەبری کارەبا یان بە زەبری هەوا دەسوڕێت دەست دەکا بە چارەسەرکردنی ناوەخن و ڕەگی ددانەکە و و پاش ئەوەی کە پاکژ و خاوێنی دەکاتەوە چەند جارێ بە بەکارهێنانی شلەی پاکژکاری پاشماوەی بەکتریا و بەشە خراپبووەکانی ددان فڕێ دەدرێتە دەرەوە. پاش ئەوەی کە ئەو کارە تەواو بوو ئینجا پلاستیکێک لەو جێگەیە دادەنرێت. چونکە بوونی هەر بۆشاییەک لە ناو لەشی مرۆڤدا سەرچاوەیەکە بۆ هەوکردن. پاش ئەوەی کە پلاستیکەکە دانرا بەشە زیایەکەی دەبڕدرێت و و پاش ئەوە ددانەکە پڕ دەکرێتەوە کە دەکرێت لە قۆناغەکانی داهاتوو ئەگەر پێویستی کرد کڵاو یان ددانی جێگیر یان کە خەڵک پێ دەوترێ کیف بۆ ددانەکە دروست بکرێ. ئەمەی کە بینیتان قۆناغە جیاوازەکانی چارەسەری ناواخنی ددانە بۆ گەورە یان بۆ ددانی هەمیشەیی بۆ کەسێکی پێگەیشتوو کە بە شێوەیەکی گشتی لە سەروو 15 ساڵەوەن. هەمان ئەو کارەی کە باسمان کرد بۆ مناڵانیش ئەنجام دەدرێت بەڵام کەمێک جیاوازە. ئەمەی کە ئێستا دەیبینن قۆناغەکانی ئەنجامدانێتی بۆ مناڵان. بە هەمان شێوە ئەو مناڵە کە ئازاری ددانی هەیە ددانەکەی هەڵدەکۆڵێ و بەشە خراپبووەکانی سەرەوە لادەبرێ پاش ئەوە بە بەکارهێنانی بەربەستی لاستیکی ئەگەر توانرا دادەنرێت ئەگەر نەتوانرا ئەو کاتە جۆری شلەکە و چارەسەرەکە جیاوازی هەیە، پاش ئەوەی کە بە بەکارهێنانی بڕبەنێکی دەستی بەشە خراپبووەکەی دانەکە لادەبرێ، شلێکی پاکژکاری بەکاردەهێنرێت کە لەگەڵ ئەوەی پێشووترا جیاوازە. دێین ئەلێرە دووبارە گەورەی دەکەینەوە، تەماشای تەنیشتی من بکەن کە بەشە خراپبووەکان لادەبرێ و بە شلی پاکژکاری ناو دانەکە پاک دەکرێتەوە. بەڵام ئەوەی کە دادەنرێت لە شوێنە پاککراوەکەدا وەک هی گەورە پلاستیک نییە، بەڵکو شلەیەکە. کە پاش ئەوە لەگەڵ بە سەرۆچوونی تەمەن و خورانی بەشەکانی تری دانە شیرێکەدا ئەو بەشەش یان ئەو شلێش دەخورێتەوە بۆی کە ددانە هەمیشەیەکە بێتە دەرەوە. ببینن ددانە شیرەکە لە ژێرەوە ددانێکی هەمیشەیی هەیە بەڵام ئەو کارێک کە بۆ ددانە شیرەکە ئەنجام دەدرێت هیچ پەیوەندیەکی بە ددانە هەمیشەیەکەوە نییە. بەڵام بۆ وردەکاری زیاتر دەچینە لای خانمە پزیشکێک کە پسپۆڕی ددانی مناڵانە بۆی کە ئەو زانیاری زیاترتان پێ بدات. پاش ئەوە دەگەڕێمەوە لاتان بۆی کە باس لەو دەرمانانە بکەین کە بۆ ڕەوانەوەی ئازاری ددان بەکاردێت. لەگەڵ بن. ددانە شیرەکان لە دەمی مناڵە هەر وەکو دانە هەمیشەیەکان گرنگی تایبەتی خۆی هەیە. بەڵێ ڕاستە دانە شیرەکان لە فەترەیەکی کەما لە ناو دەما ئەمێنێتەوە بەڵام ئەو فەترە کەمە گرنگیەکی زۆری هەیە بۆ دانە هەمیشەیەکان جا ئێمە ئامۆژگاری دایک و باوکان ئەکەین هەر دانێکی شیری تووشی هەر داخورانێک یا هەر زەبرێک شتێک کە بێ یەکسەر پەنا نەبەنە بەر ئەوەی کە بڵێن با دانەکەی بۆ بکێشین. ئێمە بڵێین عیلاجی تایبەتی خۆمان هەیە بۆ دانە شیریەکان هەر لە پڕکردنەوەی بڵێین سادەوە هەتاوەکو ئەو دانانە کە تووشی ئازارە بن و ئەچێتە سەر دەمار هەر وەکو چۆن دەمار بڕین لە دانە هەمیشەیەکانا ئەکەین بەو شێوەیەش دەمار بڕین ئەتوانین بۆ دانە شیریەکان بکەین بەڵێ هەنێ دایک و باوک هەن پرسیارەکەن ئایا دەمار بڕین بۆ دانی شیری هیچ زەرەر و زیانێکی هەیە بۆ دانی هەمیشەیی؟ ئێمە لای خۆمانەوە ئەڵێین نەخێر هیچ زیانێکی نییە، بگرە باشترە، ئێمە پارێزگاری لەو دانانە ئەکەین هەتاوەکو ئەو کاتەی کە خۆی ئەکەوێ بۆ ئەوەی هیچ زەرەرێک بە دانە هەمیشەیەکان نەین، ئەگەر بێت و ئەو دانانە لە کاتێکی زووا بکێشین ئەو دانانە زەرەرێکی زۆری ئەبێ بۆ دانە هەمیشەیەکان لەبەرئەوەی ئەگەر بێت و ئێمە دانەکان بکێشین دانەکان جم و جوڵی ئەملا ئەولا ئەبێتە هۆی ئەوەی کە ئەو بۆشایی کە پێویستەکا بۆ هاتنی دانە هەمیشەیەکە دای ئەخات لەوانەیە ببێتە هۆی ئەوەی دانەکە درەنگ وەخت بێت یا هەر نەیەت یا ئەگەر بێت بە شێوەیەکی ناڕێک بێت کە پێویستەکا لە موستەقبەلا ئێمە دان ڕاستکردنەوەی بۆ بکەین. جا بۆ ئەوەی خۆمان بپارێزین لەمە پێویستە دانەکان پارێزگاری بکەین هەتا کاتی مانەوەیان و کاتی کەوتنیان بە شێوەیەکی سروشتی. دانە شیرەکان گرنگی تایبەتی خۆیان هەیە، ئەم گرنگیانە دەست پێ ئەکا لە یەکەم گرنگە بۆ خواردن، بۆ جوینی خواردن، چونکە کاتێ مناڵ دەست ئەکا بە خواردن لەو کاتەشا دانەکانیان لە شەش مانگەوە، کەواتە ئەمە گرنگیەکی هەیە بۆ خواردنی مناڵەکان. دووەم گرنگی بۆ باری دەروونی مناڵەکە، مناڵ کاتێک کە دان لە دەمیا بێ سەیری یەکتریەکە بارێکی دەروونی ئاسایی و باشترێ بێ وەک لەوەی کە دان لە دەمیا نەبێ. و بۆ بڵێین قسەکردن، ئێمە زانین ئەگەر دان لە دەما بێ توانای قسەکردنی باشتر ئەبێ و پیتەکان بە باشی. تەلەفوزەکا وەک لەوەی کە دان لە دەمیانە بێ. یەکێک لە گرنگترین و موهیمترین ئیشەکانی دانی شیری پارێزگاریکردنی دانە هەمیشەیەکانە. ئەبێ ئەو دانە بمێنێتەوە بۆ ئەوی پارێزگاری لە گەشەپێدانی گەشەکردنی دانە هەمیشەیەکە بکات و ئەو دانە بە شێوەیەکی ئاسایی گەشە بکا و هەتا کاتی هاتنی بۆ ئەوەی بە شێوەیەکی ڕێک و پێک بێت. تەبعەن ئێمە لە بیدایەتەوە ئامۆژگاری دایک و باوکەکان ئەکەین ئەبێ لە یەکەم دانەوە کە دەریەت لەگەڵ ئەو مناڵەیا بێ هەر فڵچەکردنەوە کاتێک کە شیری ئەیاتێ بڵین شەوان کە شیری ئەیاتێ ئەبێ ئەو دانە پاک بکرێتەوە بە پارچەیەک شاشی تەڕ یان کە فڵچەی بچووکی مناڵ هەیە ئەتوانێت دوای شیردان بەو فڵچەیە پاکی بکاتەوە. بۆ ئەوەی ئەو شیرە لەسەری نەمێنێتەوە تووشی کلۆربوونی دانی بکا. زۆربەی مناڵەکان کە یەنە لامان سەیرەکەی کلۆرێکی زۆریان هەیە لە دانەکانیانە کاتێ لە دایک و باوکەکە لە دایکەکە بە تایبەتی ئەیپرسین ئەڵێ هەر بڵێن کە شەو شیرم ماوەتێ هەتاوەکو بەیانی ئەم شیرە لە دەمیا بۆ تەبعەن ئەمە کاریگەریەکی خراپی هەیە بۆ سەر دانە شیریەکان سەیرەکەی لە فەترەیەکی زووە تووشی کلۆربوون ئەبێت و ئێمە ئەبێ دەست بکەین بە چارەسەرکردنی ئەو دانانە بۆیە ئامۆژگاریان ئەکەین کە پاک دانی مناڵەکان ڕاگرن بە فڵچە پاک بۆیان بشۆن بۆ ئەوەی تووشی ئەو کلۆربوونە نەبن. دووەمیان پێویستە دایک و باوک ئاگاداری خواردنی مناڵەکانیان بن بە تایبەتی شیرینی چونکە ئەو شیرینیانەی کە ئەیخۆن ئەگەر بڵێن لە ڕۆژێکا چەند جارە دووبارە بێتەوە و ئەگەر دانی نەشوات و ئەو شیرینیە لەسەر دانێتی بخەوێ ئەمەش هەم کاریگەریەکی خراپی ئەبێ لەسەر کلۆربوونی دانەکان بۆیە وا باشترە دایک و باوک لەگەڵ مناڵەکانە بن لە کاتی فڵچەکردنا بە تایبەتی بەیانیان و شەوان یانی ئەگەر بکرێ بەلایەنی کەمەوە دوو جار و بۆ سێ جار دانی مناڵەکانیان بشۆن بە تایبەتی شەوان کە ئەخەون هەروەها ئەگەر بێت و مناڵەکە بڵێین تووشی کلۆربوونی دان بن بە زووترین کات پێویستە سەردانی پزیشکی ددانی پێ بکرێ بۆ ئەوەی لە زووترین کاتا چارەسەری بۆ بکرێ باشترە پێش ئەوەی بگاتە ئەوەی کە کلۆربوونەکە زیاد ببێ و بگاتە سەر دەمار و ئازاری بۆ دروست کا. و ئەگەر شتێکی واش هەبوو ئەو دانە ئازاری بۆ دروست کرد ئەوا ئەیهێنێتە لای پزیشک و ئەو کاتە چارەسەری بۆ ئەکرێ ئیتر بەپێی ئەو هستریەی کە لێی ئەپرسرێ ئیتر ئایا ئەو کلۆربوونە کلۆربوونێکی بەسیتە و نەچۆتە سەر دەمارەکە ئەو کاتە بە پڕکردنەوەیەکی ئەعتیادی پڕکردنەوەکەی بۆکەین بەڵام ئەگەر هاتوو ئازاری بۆ دروست کردبوو چوو بۆ سەر دەمارەکە ئەوە لەو کاتەیا ئێمە چارەسەری بڕینی دەمارمان هەیە ئەگەر هاتوو لە نیوەی دەمارەکەیا بوو ئەوا نیو دەمار بڕینی بۆ ئەکرێ ئەگەر هاتوو هەموو دەمارەکە توش بوو بوو ئەو کاتە ئەتوانین هەموو دەمارەکە ببڕین پێش ئەوەی کە بگاتە ئەوەی ئیلتیهاب بکات و تەئسیر بکاتە سەر دانە هەمیشەییەکە. بەڵێ ئێمە ئەو دەمار بڕینە کە ئەیکەین بۆ پارێزگاری کردنی دانە شیریەکانە. و ئەم دانە شیریانە هەر وەکو وتمان گرنگە بۆ خواردنی مناڵەکان و باری دەروونی مناڵەکان و هەروەها بۆ قسەکردن و بۆ گەشەکردن و ڕێکهاتنی دانە هەمیشەیەکانە. و ئێمە ئامۆژگاری دایک و باوکانەکەین کە هەر شەش مانگ جارێک پێویستە مناڵەکانیان سەردانی پزیشکی ددان پێ بکەن بۆ ئەوەی ئەگەر توشبوونێک، شتێک یا کلۆربوونێک لە دانیانە هەبێ یا نەخۆشیەکی پووک یا شتێکیانە هەبێ بە زووترین کات چارەسەر بکرێ پێش ئەوەی بگاتە ئەوەی کە دانەکەی لەدەست بات. جۆرەکانی ئازار بە گشتی و ئازاری دەم و ددان بە تایبەتی یەکێکن لەو باسانەی کە لەوانەیە وا لە هەموومان بکات کە ڕۆژێک لە ڕۆژان پێویستمان بە خواردنی خەپلە یان حەب یاخود گیراوە شروب یان شەربەت یان دەرمانێک هەبێت بۆم باسە چونکە ئەو کاتێک کە ئازاری ددانمانە بێ ناتوانین بینە شوێنێکی ئاواهی و لە کافتریایەک یان ڕێستورانتێک نانێک چایان قاوەیەک بخۆینەوە. بەڵام پرسیارەکە لێرە ئەوەیە لەناو ئەو هەموو جۆرە جیاوازەی دەرمان کە هەن کامیان بەکاربێنین؟ ئەم بەشەی بەرنامەکە تایبەتە بەوە. لەوانەیە یەکێک لەو ڕەگە باوانەی کە خەڵک پەنای بۆ بەرێت و بە ڕێگەیەکی ئاسانی بزانێت بریتی بێ لە کێشانی جگەرەیەک. جا چ جای ئەو کەسێک کە خۆی ئازارەکەی هەیە جگەرەیەک ئەکێشێت یاخود سووتوی جگەرەکە بکاتە سەر دانەکەی کە ئازاری هەیە. کە ئەم کارە لە ڕووی زانستیەوە کارێکی ئێجگار هەڵەیە. چونکە وەک دەزانن جگەرە. تووشی کۆمەڵێکی زۆر نەخۆشیتان دەکات کە لە ئاسانترینیان دە دوانزە جۆری شێرپەنجەیە. جگە لەوانە بۆچی جگەرە ئازارەکە کەم دەکاتەوە؟ پرسیارەکە ئەوەیە چونکە کێشانی جگەرە لەوانەیە بێتە هۆی گۆڕانکاری لە پێدا ڕۆشتنی خوێن بە ملوولە خوێنەکاندا و ئەمە وابکات کە ئازارەکە کەمێک کەم بکاتەوە. بەڵام وەک پزیشکێکی ددان و پێشکەشکاری بەرنامەیەکی تەندروستی هەرگیز ئامۆژگاریتان ناکەم نە جگەرە بکێشن بۆ ڕەواندنەوەی ئازاری ددان و نە سووتوی جگەرە بخەنە سەر ددانێک کە ئازاری هەیە و کارێکی ئێجگار هەڵەیە. ئەم ڕیزە لە دەرمان کە بەکاردێت بۆ بۆ ڕەواندنەوەی ئازاری دەم و ددان یان ئازارەکان بە گشتی پێیان دەوترێ Non-steroidal Anti-Inflammatory Drugs یان ئەو دەرمانانەی کە ستیرۆیدی نین و دژ بە سۆن یان دژ بە کشانی ملوولە خوێنەکانن کە ئەمانە سیانیان لە بەردەستی منان و لە هەموویان باوترین بریتین لە ئەسپرین، ئایبۆپرۆفین و diclofenac sodium یان diclofenac potassium کە یەکەمیان هەر بە ئەسپرین ناسراوە و دووەمیان بە پرۆفین ناسراوە و سێهەمیان زیاتر بە ناوە بازرگانیەکانی وەک ڤۆڵتارین، ڤۆڵتفاست یان ئۆلفین دەناسرێت. ئەم سیانە لە هەموویان باوتر لە وڵاتانی دەرەوە ئەسپرینە. سەرباری ئەوەی کە ئازارەکە دەڕەوێنێتەوە، دژەتایە، دژەکشانی ملوولە خوێنەکانە، ئەمەش وا دەکات کە ملوولە خوێنەکان بچنەوە یەک و تەسک ببنەوە و ئازارەکە کەم بێتەوە. بەڵام ئەسپرین کۆمەڵێک کێشەی هەیە وەک. دەکرێت ببێتە هۆی ڕووشاندنی ڕێرەوی گەدە یان ڕێڕەوی هەرسی مرۆڤ و لەو بەڕێزانەی کە بۆ خۆیان کێشەی برینی گەدە و ڕیخۆڵایان هەیە برینەکە زیاد دەکات و ئەگەری ئەوەی هەیە بێتە هۆی دروستکردنی خوێنلێڕۆیشتن یان ئەوەی کە لەناو خەڵکدا پێی دەوترێ نەزیف و لە کۆتاییدا دەکرێت بێتە هۆی مەرگیش. سەرباری ئەوەش ئەسپرین بۆ کەسانی خوار تەمەن شانزە ساڵ ڕێگە پێدراو نیە بەکاری بێنن و ئەو کەسانەی کە تەمەنیان لە سەروو 65 ساڵەوەیە. لەبەر ئەوە ئەمە دەرمانێکی سەلامەت نیە بەبێ پرسی پزیشک بەکار بهێنرێت. ڤۆڵتارین، ڤۆڵتفاست، ئۆلفین، diclofenac sodium یان diclofenac potassium یەکێکە لەو دەرمانانەی کە ئێستە لەناو خەڵکدا زۆر باوە و لەوانەیە زۆربەتان تەنها بە بینینی پاکەتەکەی ئەمە بناسنەوە کە ئێستا لە بازاڕەکانا بە شێوەی تۆز بەردەستە. کە دەیکەیتە ناو پەرداخێک ئاوەوە و پاشەوە دەیخۆیتەوە. ئەمە لە هەمان خانەوادەی ئەسپرینە و ئازارڕەوێنەوەیەکی زۆر زۆر باشە و جگە لەوەش ملوێ خوێنەکان تەسک دەکاتەوە و و هەروەها دەکرێت تا ڕادەیەکیش دژەتا بێت. بەڵام ئەمیش دیسانەوە کێشەی خۆی هەیە. ئازاری گەدە و ڕیخۆڵادە، بەسکی خاڵی بە هیچ شێوەیەک نابێ بخورێ، لە خوار تەمەنی شانزە ساڵەوە نابێ بەکاربێ و هەروەها باش نییە لە ژێر ڕێنمایی پزیشک یان بەبێ ڕێنمایی پزیشک و ڕێنمایی کارمەندانی تەندروستی بەکار بهێنرێ. ئایبۆپرۆفین یان پرۆفین دەکەوێتە نێوانی هەردووکیانەوە و لە هەمان خانەوادەی diclofenac sodium یان diclofenac potassium و ئەسپرینە. هەمان کاریگەری ئەوانەیات بەڵام تا ڕادەیەک سەلامەتترە، بەڵام دووبارە بەکارهێنانی ئەمەش بۆ ئەو بەڕێزانەی کە کێشەی گەدە و ڕیخۆڵەیان هەیە سەلامەت نییە، لەبەرئەوە پێش بەکارهێنانیان پرس بە پزیشک یان دەرمانساز یان یاریدەدەری دەرمانساز بکەن. جگە لەوانەی کە باسکرا جۆرێکی تر لە دەرمانمان هەیە کە لەسەر ناوەندە کۆئەندامی دەمار یان لەسەر مێشک کار دەکات کە وا دەکات ڕێگر بێ لە گواستنەوەی پەیامە دەماریەکان کە لە نمونەی ئەمانە بریتیە لە کۆداین و ترامادۆڵ. بەڵام هەریەکە لەم دوانە کێشەی ئەوەیان هەیە کە دەکرێت مرۆڤ زیاد لە پێویست گێژ بکات و ئەگەری ئەوەشی هەیە کە مرۆڤ تووشی ئالوودەبوون یان ئیدمان بکات بە زمانەکەی ناو خەڵک. ئەمەی کە ئێستە من لەبەردەستمایە ئەم ترامادۆڵە بۆ چارەسەرێکی تر وەرمان گرتووە. ئێستە ئەمانە لە دەرمانخانەکانی کوردستاندا بەبێ ڕەچەتەی پزیشک قاچاخە، واتە بە هیچ شێوەیەک نابێ بەبێ ڕەچەتەی پزیشک بکڕدرێن. وەک پزیشکێکی ددان هەرگیز ئامۆژگاریتان ناکەم بۆ ئازاری ددان ترامادۆڵ یان کۆداین بەکاربێنن تەنها لە حاڵەتێکدا نەبێ کە پزیشکێکی پسپۆر لەبەر بەهێزی ئازارەکە یان توندی ئازارەکە ئەوەی بۆ نووسیبێتن کە من خۆم زۆر بە دەگمەن بۆ خەڵک دەینووسم یان هەندێک جار هەرگیز ناینووسم. سەرباری ئەوانەی کە باس کرا جۆرێکی ترمان هەیە لە چارەسەر کە لەسەر شوێنی ئازارەکە کار دەکات بە پێچەوانەی ئەوانەی کە لەسەر ناوەندە کۆئەندامی دەمار کار دەکەن کە ئەمانە بە شێوەیەکی گشتی لە بازاڕەکانی ئێمەدا بە دوو شێوە بەردەستن یان بە شێوەی جێڵ بەردەستن. یاخود بە شێوەی سپرا کە ئەمە لە هەر ماڵێکە ئازاری ددان هەبووبێ لەوانەیە ئەم سپرا و جێڵە بوونیان هەبێت، بەڵام بەکارهێنانی ئەم دوانەش دووبارە وردەکاری و ئاگایی خۆی هەیە. هەرچی جێڵەکەیە 2.5%ی بریتییە لە لیدۆکاین کە کار دەکات لەسەر پەکخستنی گواستنەوەی پەیامە دەمارەکان لە شوێنی ئازاری ددانەکە، بەڵام سپراکە هەر لیدۆکاینە بەڵام 10%ە، واتە چوار ئەوەندەی ئەمە بەهێزە. بەڵام ئەو کارە هەڵەیەی کە بەشێکی زۆر لە هاونیشتمانیان دەیکەن ئەوەیە کە ڕاستەوخۆ بەسەر شوێنی ئازارەکەیا ئەیپرژێنن. ئەم کارە کارێکی هەڵەیە و لە ڕووی زانستییەوە دروست نییە، بەڵکو ئەگەر پێویستتان بە بەکارهێنانی ئەم سپرایە هەبوو یان ئەیخەنە سەر پارچەیەک لۆکە، ئەگەر لۆکە لە بەردەستتانە وەکو ئەم شوێنەی من، ئەتوانن پارچەیەک کلێنس بێنن و کلێنسەکە بە سپراکە تەڕ بکەن. پاش ئەوەی کە تەڕتان کرد دەتوان بیخەنە سەر شوێنی ئازارەکە یەک خولەک بەجێی بێڵن پاش ئەوە بە ئاو دەمتان ڕابەن ئینجا دوای ئەوە دەتوان دەست بکەن بە خواردن یان خواردنەوە هەڵبەتە مەبەستمان لە خواردنەوەی کهولی نییە چونکە بڕێکی زۆر لەو دەرمانانەی کە بۆ ئازار شکاندن بەکارەهێنرێن و ئامۆژگاریەکرێ کە لەگەڵ ئەلکهولا بەکار نێن. بە هەمان شێوەش ئەگەر پێویستتان بە بەکارهێنانی جێڵەکە هەبوو تەنها دەیخەنە سەر پارچەیەک لۆکە یان پارچە کلێنس و ئینجا دەیخەنە سەر شوێنی ئازارەکە بەڵام ئەوە بزانن لەسەر لیدۆکاین یان هەموو ئازارشکێنانەی کە لەسەر ناوچەی ئازار کار دەکەن ئەمانە تەنها لەسەر نەرمەشانەکانی ناوە واتە ئەلێرەوە لە لێوەوە کار دەکەن لەسەر پێست لە ڕووی دەرەوە کار ناکەن چونکە بیستومە هەندێک کەس ئەمانە بەکاردێنێت بۆ لێکردنەوەی موو یان بۆ تاتوکردن کە ئەمە لە ڕووە زانستێکەیەوە ئامۆژگاری ناکرێت بە بەکارهێنان. ئەوەی کە دەمێنێتەوە جۆرێکی ترە لە ئازاری دەرمانشکێن کە لە ناو خەڵکدا بە پاراسیتۆڵ یان بە پانادۆڵ یان بە پایۆدۆڵ یان بە دەیەها جۆری ناوی بازرگانی تر دەناسرێتەوە. لە ڕووی گشتییەوە پاراسیتۆڵ دەرمانێکە کە لە دەرمانەکانی تر سەلامەتترە، ئازارشکێنێکی باشە، لەگەڵ ئەوەدا کێشەی لەگەڵ گەدەیا نییە و ئەگەری دروستکردنی خوێنلێڕۆشتن و نەزیفی گەدەی نییە و هەروەها سەرباری ئەمانەش کە باسکرا هەندێک کێشەی تری وەک خوار تەمەن 16 ساڵ و سەرو تەمەن 65 ساڵی نییە لەگەڵ ئەوەشدا کە ئازارەشکێنێ تاش کەمەکاتەوە بەڵام ئەمە کێشەی لەگەڵ جگەری مرۆڤدا هەیە لەبەر ئەو کەسانی کە کێشەی جگەریان هەیە دەبێت زۆر وریابن لە بەکارهێنانیدا و ئەگەر هاتوو کەسانی پێگەیشتوو بەکاران هێنا لە 24 کاتژمێرە 8 دەنک زیاتر بەکار نەهێنن هەمیشە لە بەکارهێنانی پاراسیتۆڵدا ئەو پاراسیتۆڵەی کە ئەیکڕن لەگەڵیدا ڕێنمای بەکارهێنان هەیە بۆ نمونە من کەسێکی پێگەیشتووم ئەگەر پێویستم پێ بێت دەبێت دوو دەنک بەیەکەوە بخۆم لەبەرئەوە من ئێستا ئازاری ددانم نییە بەڵام سەرم ئێشێت کە هەمان تەوەری ئەڵقەی داهاتووی بەرنامەی چارەیە کە تایبەتە بە سەرئێشە لەبەرئەوە دوو دەنک لە پاراسیتۆڵەکە دێنمە دەرەوە. زۆر جار بۆ ئەوەی کە ئەم پاراسیتۆڵە باشتر کار بکات لەگەڵ کافاینا تێکەڵاوێکن کۆمپانیاکان بەڵام لەبەرئەوەی من پاراسیتۆڵی سادەیە دوو دەنک لە پاراسیتۆڵەکە لەگەڵ چایەکدا دەخۆمەوە. بەم شێوەیە پاراسیتۆڵەکە بە یارمەتی کەفاینی ناو چاکە کاریگەری لەسەر شکاندنی ئازارەکە زیاتر دەبێت جا چ جای ئازاری ددان یان ئازاری سەرئێشە یان ئازاری بەشەکانی تری لەش بێت بەڵام ئەو جۆرانەی کە بە ڕەنگی سوورن ئێستا ما ڕەنگی شینە ئەو پاکەتانی کە ڕەنگەکانیان سوورە بۆ خۆیان کەفاینیان تێدایە و نابێت لەگەڵ چایان قاوەیا بخورێت وەک بۆم باسکردن پێش بەکارهێنانی هەر دەرمانێک پرس بە پزیشک بکەن بۆ ئەوەی کە تووشی کێشەی تر نەبن. سەرباری ئەوە ڕۆژانە دوو جار دانەکانتان بشۆن و جارێک بە دەزووی پزیشکی ناوچەی نێوان دانەکان خاوێن بکەنەوە و لە خواردن و خواردنەوەی گازی، خواردنەوە گازەکان، ئەوەی کە خەڵک پێیان دەڵێ ساردی، نقوڵ، شەکری کڵۆ، مەساسە، دوور بکەونەوە و مناڵ و گەورەش بەکاری مەهێنن و لە کاتی بوونی ئازاردا سەردانی نزیکترین پزیشکی ددان یان یاریدەدەری دەرمانساز یان پزیشکێکی دەرمانساز بکەن بۆ وەرگرتنی دەرمانێکی ئازارشکێنی سەلامەت بۆ دۆخەکەی خۆتان و تا ئەو کاتەی ئەگەنە لای پزیشکێکی ددان. لێرەدا ئەم ئەڵقەی بەرنامەی چارە کە تایبەت بوو بە ئازاری ددان کۆتایی دێت. چوار ئەڵقەی داهاتووی چارە دووبارە تایبەتە بە ئازار، بەڵام تایبەتن بە سەرئێشە، سکئێشە و پشت ئێشە. هەتا ئەو کاتە. هیوای تەندروستیەکی باش و سەلامەتتان بۆ دەخوازم. هیوادارم هەرگیز پێویستتان بە پزیشک و نەخۆشخانە و دەرمان نەبێت. تا ئەڵقەی داهاتوو بە خواتان ئەسپێرم. شەو و شەوگارتان شاد. ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری بەرنامەکە قبوڵ فەرموون. خواتان لەگەڵ.